تاستا بزوت نوی گوران و یکیتی نشتیمانی ولامی داوکاریکانی لیستی خزمت و پارتی دیموکراتیان نداواتوا با پیدانی ما فی خویان لپوستکانی پارزگای سلیمانی. لیستی خزمت که خواهنی چوار کرسی انجومنی پارزگایا لسدا دوازده پوستکان با ما فی خوی دزانت و دجلت سازش لسر او ما فی خویان نکن. مهدی محمود سراکی لیستی خزمت رای دگیند. اوانسورن لسر ورگرتنوی ما فی خویانو اگر یکیتی و گورانش بیدنگ من لو باره و دعوال لسر کرداتی حزبکانی اندکن بفرمی هلویسی خویان راب گینن. مپی او بلین و وعده که خویان دایوانا که ابلا یانا کان همو لنا ام حکومت خو جیا حضوران بیت حکومت بن کفراوان بیت یعنی ترتیب بکره ورم تا ام ساعت وقتا ان سردان کراو ان یعنی روجی کیش دیاری کراو بو توتیو کرنی او باس خواست. با پی زانیاریکانی پیام یکیتی و گوران با دستکاری نکردنی رکوتن حزبکی سلیمانیان لحول دان با رازی کردنی لیستکانی تر با پوستکانی پارزگای حلبجا لیستی خزمت و لیستکانی تریش با کمتر لما فی خویان لسلیمانی رازی نبن. پارتی دموکراتیش که خوانی سه کرسی انجومنی پارزگای سلیمانیا لسدادهی پوستکان بما فی خوی دزانتو پیشیوایا درنگ یگلا کردنوی پیدانی او پوستانه با ایجابی لپارزگاکن نشکیتوا. چاوری بون لە چەند ڕۆژی پێشوو ئەبن بە تەکید ئەم بەرنامەی خۆیان هەیە، بەڵام تەکیدێک لەوە کەمەوە کە درنخستنی ئەو مۆزوعە بە لایەنی ئیجابی ناشکردەوە پارێزگای سلێمانی، چونکە ئەمە پێویستمان بە ئارامیە کە پێویستمان بە ڕێککەوتنێکی کۆتاییە لەسەر پۆستەکان. ئەوەی کە ئێستا بینی چەند پۆستێک بە پێوە ڕێککەوتنی خۆشیان بێ کە داناوە، چەند پۆستێک کە شاغر نەبوو، یعنی هیچ کەسێکی بۆ دیاری نەکراوە. گرێمە کۆندامانی ئەنجومەن نابێ ئەوە قبول بکەین کە پۆستانەوە بە شاغری بمێنێتەوە بۆ ماوەیەکی زۆر. با پی زانیاریەکانی پیام بڕیارە ئەم هەفتەیە سەردانەکانی لیژنەی هاوبەشی گۆڕان و یەکێتی بۆ لای لیستی خزمەت و پارتی دیموکرات و لیستەکانی تر دەست پێ بکات و ئەگەرەکان بە ئاراستەی ئەوەن لە ئەگەری دەستکاری نەکردنی ڕێککەوتنە گەڕەک بە گەڕەکەکەی یەکێتی و گۆڕان ئەو لایەنانە هەڵوێستی خۆیان ڕابگێنن. لە دوای هەڵبژاردنی پۆستی پارێزگار و سەرۆکی ئەنجومەن لە ئێستادا کۆبوونەوەکانی ئەنجومەنی پارێزگای سلێمانی بەردەوامیان هەیە، بەڵام بەشێک لە لایەنەکان بەپێی ڕێژەی کورسیەکانیان ئیستیخاقی خۆیان لە ئەنجومەن بەرنەکەوتووە. کاوەش ئەو حکومەتە بنکەفراوانەی بە زۆرینەی دەنگی لایەنەکان بڕیاری لەسەر درابوو پێی ئەچێت ئۆپۆسیۆنێکی لێبەرهەم بێت. کارزانتارە کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.